لەگەڵتانا بەردەوامین ئەمڕۆ ڕۆژی هەینیە لەگەڵ شێف و خواردن و کۆمەڵە پڕگەی جیاوازە تەوەرێکمان هەیە کە گفتوگۆی لەسەر بکەین ئەویش تەوەرێکی تەندروستیە ئێمە وەکو هاوڵاتیان زۆر جار پرسیارمان لا دروست ئەبێ پێش ئەوەی تووشی نەخۆشیەک بین چۆن خۆمان بپارێزین بە تایبەتی کە ڕۆژی جیهانی هۆشیارییە بەرامبەر نەخۆشیە درێژخایەنەکان کە ناوی نەخۆشیە درێژخایەنەکانە بە یەکسەر شەکرە و فشاری خوێن کە لای خۆمان ڵێن زەخت زۆربەی کەس ئەم دوو نەخۆشیەی هەیە و ڕۆژانە دەرمان بەکارێنێ تاوەکو هاوسەنگیەکەی ڕابگرێ و هەتا ئێستاش کە بەپێی ئەو توێژینەوانە بەپێی زانستی تەندروستی چەنە کار کراوە بۆی کە ئاسانکاری بکرێ بۆ هاوڵاتیان لەوەی کە هاوڵاتیان زۆر جار بۆ ڕاگرتنی سەحەر هاوسەنگی شەکرەکەی خۆی ئێستا وای لێهاتووە هاوڵاتی خۆی ئەتوانێ پشکنین بۆ خۆی بکات یانی ئا بزانێ ئایا ڕێژەکەی چەنە یان چەند نییە ئەو کاتە لەوانەیە تۆزێ قورس بوایە و بدەی بڕۆ هەستە بە درەنگانی شەوێ بچۆ بۆ لای کەسێک موختەبەر یان دکتۆرێ بەڵام لەگەڵ ئەمەشا پرسیارێک هەیە بۆ ئێمە تووشی نەخۆشیە بین؟ ئایا هۆشیاریمان نییە بەرامبەر جەستەی خۆمان کە سێ بابەتی گرنگە کە من هەموو کاتێک پزیشکە بەڕێزەکان هەموو کاتێک شێوازی ژیانی خۆمانە خواردنی تەندروست جوڵەیەکی باش و بتوانی بە شێوازێ لە شێوازەکان خەوێکی باشیش دەبێت پشوویەکی باش دەبێت بۆ جەستە ئەنجا دوای ئەم سێ بابەتە ئێستا لە توێژینەوەکانە دەرکەوتووە یەکێک لەو لایەنە گرنگانەی چییە؟ لایەنی دەروونیە یانی زۆر جار سترێس و کۆمەڵێک بابەتی دەروونی کۆمەڵێک گرفتی جەستەیت بۆ دروست دەکا. با بزانین ئێمە چۆن هۆشیاریمان هەبێ لەسەر نەخۆشیە درێژخایەنەکان و بە تایبەتی ئێستا زۆر کە باسی نەخۆشیەکانی دڵ و بۆریەکانی خوێنەکەین زۆر کەسێ ئەچێ پشکنین ئەکا سێکا ڕێژەی چەوری بەرزە یاخو گەنجێکە ئەمانێت گەنجە و لە تەمەنێکی زۆر باشایە کەچی سێرەکەی زۆر جار دەمارێکی گیراوە قەستەڕەی بۆ کرێ یان گرفتێکی کەی هەیە بزانین ئەم بابەتانە چیە باشە کەواتە گفتوگۆکەین لەسەر ئەم بابەتانە بە میوانداری زۆر بەڕێز دکتۆر محمد محمود عارف پسپۆری نەخۆشیەکانی دڵ و قەستەرە کە بەڕێزیان لامان میوانە دکتۆر گیان زۆر زۆر بەخێر سپاس بۆ ئامادەبوون لەگەڵ پێشەکیەکەی منا چۆن بوو؟ ڕاستەکەی ئاماژەت بە زۆر هۆکارەکانت دا. باشە. هەر ئەو شتانەیە کە زۆر پێویستە هەموو کەس هۆشیار بێت سەبارەت بەوەی کە چۆن خۆی پارێزێت، چۆن زوو بزانێت نەخۆشی هەیە یان نیەتی و بۆ ئەوەی زووتر چارەسەری پێویست وەرگرێت ئەگەر تووش بووبێت و یانی ئاشنابوون بە هۆکارەکانی کە ئایا لەگەڵ ئەم کەمبوونەوەی تەمەن و زووتر تووشبوون بەم نەخۆشیانە چۆن بتوانین خۆمان بپارێزین لەو حاڵەتانەی کە ئەبێتە هۆی درێژخایەن و دواتر تەمەنێکی زۆر بە لەگەڵ ئەو کەسە ئەمێنێتەوە. زۆر باش جا دکتۆر ئێستا لەگەڵ ئەوەی کە زانستی پزیشکی بەرەو پێشەوە چوە ئەسڵەن لەبەر بەرەو پێش چوونی زانستی پزیشکی و هۆشیاری تەندروستی مرۆڤ زیاتر لە ژیانا ئەمێنێتەوە لە چاو بۆ نمونە سەدەکانی ڕابردوو بەڵام ئەبینین هەتاکوو دێ مرۆڤ زیاتر تووشی نەخۆشی ئەبێت بەتایبەت نەخۆشیە درێژخایەنەکان و لە تەمەنێکی ئێستا هەتاکوو دێتیش لە تەمەنێکی گەنجترا تووشی ئەبێ ئێستا بۆ نمونە هەر نەخۆشیەکانی دڵ گرتنی دەمارەکانی دڵ ئەمە هۆکارەکەی چیە زیاتر؟ ڕاستیەکەی خۆی پێشتر وابوو یانی زۆر نەخۆش لە تەمەنی مناڵیە بەهۆی نەخۆشیە ڤایرۆسی و میکرۆبیەکانەوە زووتر تیاچوون یانی ڕێژەیەکی خەڵک دەرفەتی ئەوەی نەبووە بگاتە ئەو تەمەنە ئەمە هۆکارێکەوەی نیسبەتی خەڵک دەربازە بێ لە تەمەنی مناڵی ڕێژەکە ئەمێنێتەوە بۆ نەخۆشیەکانی تر ئەمە یەک دوو گۆڕانی شێوە ژیانی خەڵک ستایلی خەڵک گۆڕاوە زۆربەی کار و ئیشی ڕۆژانە ئیسراحەتانی زۆربەی لە یان سیاقەتە یان لە ئۆفیسە ئیشەکە جوڵەیەکی وای نییە و لەگەڵ خۆی کە physical activity یانی چالاکی جەستەیی ڕۆژانەی بەهۆی ئیشەکەیەوە کەمە و دواتریش خۆی خەڵکی ئێمە زۆر حەزی لە وەرزش نییە کۆمەڵێکی دیاریکراو نەبێت خەڵک وەرزش ناکا یانی واتە کەمبوونەوەی جوڵە یەکێکە لە هۆکارەکان ئەمە یەک دوو لەگەڵ گۆڕی گۆڕان لە خواردنەکانمان هەیە یانی خواردنەکانمان زۆربەی بووە بە خواردنی چەور و قورس لەگەڵ ئەو چالاکیە کەمەی کە هەمانە ئەمانە هەمووی بۆ ئەوەی کە فاکتەرە بۆ ئەوەی کە تۆ وەرگرتنێکی ڕێژێکی زۆر خواردنت دەیە و سەرفکردنێکی کەمت هەیە ئەمانە هەمووی بۆ خۆی کەڵەکە بێت لە جەستەیە وەکو وەکو مادەیەکی زیانبەخش وەکو زیادبوونی کێشیش لەگەڵ زیادبوونی جگەرە کێشان و هاوشێوەکانی جگەرەیە لە بابەتی هەتا تەنانەت ڤەیپ و. نێرگەلە و ئەوانەش هەر هۆکارن کە پێشتر ئەمە هەبووە بەڵام بە ڕێژەیەکی کەمتر کەڵک بەکاری هێناوە. پاشان لەگەڵ قەڵەوبوون کە زۆر بووە هەندێکی وتمان پێویست پەیوەندی بەوە هەیە کە خواردن زیای کرد و جوڵە کەمی کردووە لەبەرەوە قەڵەویش هەر بۆ خۆی هۆکارێکە ڕێژەی قەڵەوی لە خەڵکانە ئێستا لە چاو سەدەکانی پێشوە زۆر زیاترە لەگەڵ ئەوەی کە بمێنێتەوە هەندێک هۆکاری تر کە گۆڕانکاری بێت زەخت و شەکرە هەر بۆ خۆی وەکو ڕێژە بەهۆی ئەو هۆکارانەی پێشەوە هە زیاتر بووە کە زەخت و شەکر و چەوری ئەمانە کە زیای کرد توشبوون بە نەخۆشیەکانی دڵ و مێشک و جەڵدەی دڵ و جەڵدەی مێشک و ئەوانە زیاتر ئەبێت بۆیە کە خەڵکیش تووشی مردنی کتوپڕی پێشوو نەبوو و ئەم هۆکارانەش زیای کرد بە لە کۆتاییا وەکو ڕێژە خەڵکێکی زۆر ئەمێنێتەوە بە نەخۆشیکی درێژخایەن کە ئەمێنێتەوە و کوشندە نییە بە شێوەیەکی خێرا لەبەرئەوە ڕێژەکە بە زۆری ئەمێنێتەوە. باشە دکتۆر لەسەر یەک بابەتیان من حەزەکەم پرسیارێ بکەین بۆ بۆ تەواوی ئەو خێزانانەی کە بە تایبەتی دایک و باوکان ئێستا بینین مناڵ جوڵەی کەم بۆتەوە یانی بە تایبەتی بینی لە ناو سیتیەکانان یاخود دایکەکە نایەوێت بەر ئەمەنەی خۆشەوێت ئەمەنە هاوسۆزی یاوەتێ ئەڵێ با تخوا مناڵەکەم ئەوەی کە خۆم نەمخواردووە ئێستا بە هەیە با بیخوا یانی سێرەکەی دە ساڵە دکتۆر 80 کیلۆیە یانی ئەم کێشە زۆرە چاوەڕێی لێکرێ لە تەمەنەکانی دێ چەند دەیەکی دوای یا تووشی ئەم ڕووبەڕووی نەخۆشیانە بێتەوە ئەگەر ئەو شێوازی lifestyle ەی نەبێت؟ بەڵێ کێشی زیادە بە تەئکید لەگەڵ قەڵەوی یانی مەرج نیە قەڵەو بێت کێشی زیادەش هەر بۆ خۆی مەترسیە بەڵێ. وەکو وتت ئەو خواردن زیاد پێدان و زۆر بە خەم بوونی ئەوەی کە خواردنی زۆر ناخوا ئەمە هۆکارە بۆی کە مناڵەکان لە تەمەنێکی کەما قەڵەو ببن و ئەم قەڵەویش هۆکارە هەم بۆ توشبوون نەخۆشی شەکرە هەم بەرزی پەستانی خوێن و پاشانیش بەهۆی ئەمانەوە توشبوون بە نەخۆشیەکانی تری بۆریەکانی ئێستا شێوازی ژیانەکەش زۆر گۆڕاوە دکتۆر یانی بۆ نمونە ئێستا خەوی شەو نەماوە لای گەنجەکانمان یانی لە هەتا سەعات بەرەبەیان بۆ نمونە دانیشێ بە دیار ئایپاد و پلەیستەیشن و با تۆزێ ڕوونتر قسەکەین بۆی خێزانەکان لێمان تێگەن بۆ کە ئێمە لە هەوەڵ و سەرچاوەکەی بنیاتێکی باشمان ناتوانێت لە تەمەنەکانی تریا جەستەی بپارێزێت یانی لە درەنگانێکی شەوە تەلەفون ئەکرێ بە delivery fast food ێکی بۆیەت دەبێ کۆلای بۆیەت باشە ئەمە ئەخوات زۆر جار بەسەریا ئەخەوێت سەعات دوانزەی نیوەڕۆ خەبەرێ بێتەوە ئەوە هی ژەمەکانی لێ تێکچوو کاتی خەوەکەی لێ تێکچوو کە ئەزانین ئێوەی بەڕێز پێمان ئەڵێن لە شەوانە بۆ نمونە ئیتر لە یانزەی شەو لە دەی شەو تۆ بخۆ کۆمەڵێ هۆڕمۆن بۆ جەستە و گەشەی تۆیە ئەم گەنجانەمان وەختێک بیریان نێتەوە کێشێکی زۆر زۆریان هەیە قەڵەویەکی زۆر زۆریان هەیە دوای ئەوەش ڕووبەڕووی کۆمەڵێ نەخۆشی بنەوە ئەگەر ئەمە بەردەوام بێ نەخۆشیەکان بەرەو زیادبوون ناڕوات؟ بە دڵنیایەوە بەرەو زیاتربوون ئەڕوا خۆی جەستە وەکو بایۆلۆجیکە کاتژمێرێکی بایۆلۆجی هەیە لە ئەمە تێکەچێ کە تۆ خەوەکەت لە کاتی خۆیان نەبوو درەنگتر بوو ئەو بایۆلۆجیە تێکەچێ هەموو فیسۆلۆجی جەستە ئەو نیزامە ڕێکەی کە تیایەتی هەموو تێکەچێ ئەوە هۆکارە بەڵام خواردنەکەش کە لە کاتی خۆیان نایخواتە مەسەلەن بەیانی نیوەڕۆ هەڵناسێ یەک ژەمە خوارد یان دوانیوەڕۆ ژەمێک خوارد پاشان تاکو سێی بەرەبەیان دیسان ناوبەناو خواردنی ناتەندروست و زیاتر بکە ئەمانە هەمووی لە زیابوونی کێشەکەی و جوڵە کەمەکەشی یعنی لە نیوەشەوە کە ناکەوێ و وەرزیشیش ناکە هەر دانیشتووە بە دیار ئەنتەرنێتەوە یان لە مۆبایل یان لە تابلێتێکە خەریکی وانە بێ جوڵەیەکی کەم و خواردنێکی زۆری ئەبێ. بەداخەوە بەداخەوە دکتۆر جا ئەگە بەڕێزت پێمان بڵێیت کە نەخۆشیە درێژخایەنەکان ئێمە زۆر جار ئەیبینین دکتۆر تەنیا خودی نەخۆشیەکە نیە ئەم نەخۆشیە دێت کارەکاتە سەر بەشەکانی تری جەستە بۆ نمونە کەسانێک کە بەرزی پەستانی خوێنیان هەیە بەردەوام پێیان ئەڵێن ئەبێ بڕۆن ساڵانە پشکنین بۆ تەندروستی دڵیان بکەن بۆ گورچیلەکانیان بکەن شەکرە بە هەمان شێوە ئەم نەخۆشیانە ئەگەر بەڕێزت پێمان بڵێی کەسێکە بۆ نمونە بەرزی پەستانی خوێن بوو زۆر جار ڕاهاتوون ئامێرەکەی لە ماڵەوە هەیە ئامێرەکە ئیتر میوانیش دێ بە دەورا ئەیگێڕن ئەوەمان هەیە بەڵام تا چەند پێویستە کات کە لە بەشەکانی تری جەستەش هەر ئاگای بێت. خۆی یانی ئێستا بە تایبەت ئەگەر باسی نەخۆشی زەخت بکەین ڕاستە کاریگەری لە لەسەر هەموو جەستە ئەبێت یەکێ لە لە مێشکەوە بیگرە لە چاو لە دڵ لە گورچیلە لە بۆریەکانی پەلەکانی خوێن ئەمانە هەمووی کاریگەریی ورد و درێژخایەن و. و زۆر مەترسیداری ئەبێ لەسەریان بۆیە یانی یەکەم شت ئەوەیە کە ئەوانەی کە نەخۆشی زەختیان هەیە چاودێری زەختەکانیان بکەن ئەگەر کۆنترۆڵ نەبێت کەوابوو سوودی چارەسەرەکانی چییە ئەگەر کۆنترۆڵی نەکردبێ یانی ڕێژ بەپێی تەمەن و بەپێی ئەوەی کە نەخۆشی تری هەبێ بۆ نموونە ئەگەر یەکێ شەکرەشی هەبێ لەگەڵی پێویستە زەختەکەی دەرەجەیەک کەمتر بێ لەوانەی تر کە شەکرەشیان نییە. دکتۆر جەنابت لەگەڵ ئەم ئامێرانە هەی لە ماڵەوە کەسی وا هەیە ئامێری شەکرەکەی هەیە ڕۆژی دوو سێ جار هەر خەریکە دڵۆپێ خوێن ئەکاتە سەری هەر خەریکی پشکنینە ئامێری زەختەکەیان هەیە ڕۆژی حەو هەشت جار هەر زەخت دەگرێ بەڕاستی من لایەنی دەروونی کەسەکە بەڕاستی کاریگەری نەرێنی لێ خۆی وەرناگرێ؟ دوو لایەنەیە لایەنە باشەکەی زیاترە ڕاستە هەنێک کەس تووشی دڵەڕاوکێ ئەبن بەڵام دڵەڕاوکێکە باشترە لەوەی کە ئاگای لێ نەبێت ئەوانەی بەڵێ ئەو ئامێرانەی کە بۆ گرتنی پەستانی خوێن و لەگەڵ چێکردنی شەکری ماڵەوە ئەمە پێویستە هەبێ ئەوانەی کە زەخت و شەکریان هەیە ئەگەر براندەکەی باش بێت زۆربەیان متمانە پێکراوە ینی بۆ کەسێک نابێت کە توشبوو نییە بزانێت توش بوو یان نە بەڵام بۆ کەسێک کە هەیەی بۆ چاودێری خۆی زۆر باشە ئاگای لێ بێت و ئەگەر دڵەڕاوکێی بۆ دروستەکە ئەگە باشە بۆ دڵەڕاوکێیەتی ئەگە باش نییە با بچێ بە دوایە بۆ نمونە لەبەرئەوە هەبوونەکەی باشترە کردنەکەی باشترە هەندێک ئەڵێ نامەوێ هەم بێت تووشی سترێس و دڵەڕاوکێ مەکە بەڵام ئەو ئەوەی باش نییە کە ئاگای لێ نەبێ گە بەرز بێت خۆی بێدەنگە نەخۆشیکی بێدەنگە ڕەنگە زۆر زۆربەی کات هەست بە نیشانەکانی ناکەیت چونکە نیشانەکانی وردە و دەزیاکە تا نەگاتە ئاستێکی زۆر پێشکەوتوو هەست بە هیچ ناکەی بۆ نمونە لە چاو دوێنێ هەست ناکەی شتێکی زەق گۆڕابێ هەستی پێ ناکا لەبەرئەوە هەر چێکردن و ئاگا لێبوونەکە سوودی زیاترە. زۆر باشە دکتۆر بێینە سەر کۆمەڵێک نەخۆشی کە پەیوەستە بە دڵەوە یانی زۆر جار ئێستا پرسیارێکی زۆر هەیە لەسەر ئەم بابەتە کە گەنج تووشی جەڵتەی دڵ ئەبێت کە گەنج ئەڵێن جا لای خۆشمان ئەڵێن نازانم لە زانستی تەندروستیا تا چەند ئەمە پشتڕاست کراوەتەوە ئەڵێن پیر باشتر بەرگە ببورن نەخۆشیەکانی دڵ بۆ ئێستا لە ناو گەنجان زۆر بڵاوە؟ نەخۆشیەکانی دڵ پەیوەندی هەیە بە هۆکارەکانی ترەوە بۆ نمونە لەبەروی کە نەخۆشی زەخت زیای کردووە نەخۆشی شەکرە زیادی کردووە نەخۆشی چەوریەکان زیادی کردووە ئەمانیش بەهۆی هەروتمانەکو شێوە ژیان گۆڕاوە کە جگەرە خواردن زیاتر بووە، خواردنەوە کحولیەکان زیاترە، لەگەڵ قەڵەوبوون زیاتر، ئەمانە کە زیاد بوون نەخۆشیەکانی دڵ ئۆتۆماتیکی زیاد دەکات. بۆچی لە گەنجە ئەوە لەبەر ئەو هۆکارانە بۆچی گەنج کەمتر بەرگی ینی کوشندەترە لە گەنجە زیاتر لە پیرە مەسەلەکە ئەوە نییە بۆ گەنجەکە بەرگەی ناگرێ مەسەلەکە ئەوەیە لە تەمەن گەورەکانە گیرانی ورد و شێنەیی ڕووییاوە، نەخۆشەکە ماسولکەی دڵ توانای ڕاهاتن و خۆگونجاندنی هەیە لەگەڵ ئەو خوێنە کەمەیە لەگەڵ ئەمە یەک ڕاهاتووە لەگەڵ یەک خوێنی کەم بۆچێ لەگەڵ دروستبوونی هەندێک بۆری یەدەک لە بینی ئەو شوێنی کە گیراوە لە شوێنێکی ترەوە بۆیە چێت لەبەرەوە کە بۆریی سەرەکی ئەگیرێ لە دڵا لە هەندێک شوێنی ترەوە ئاسانتر خوێن ئەگەڕێتەوە، بەڵام لە گەنجا ئەم ئامادەسازیی نییە، گیرانی پێش وەختە ڕووی نەیاوە، یانی تەمەنی کەمترە لەبەرئەوە ڕووی نەیاوە، کاتێک کە بۆریی سەرەکی ئەگیرێت ماسولکەکە هەم ڕانەهاتووە لەگەڵ ئەو بێ ئۆکسجین و بێ گلوکۆزییە مەسەلەن لەگەڵ ئەوەی کە بۆری ئامادە نییە کە زوو دروست ببێ خوێن بگەڕێتەوە لە شوێنێکی ترەوە بۆ ناو گیرانەکە، لەبەرئەوە لە گەنجا کاریگەریەکەی زۆر بەهێزتر و کوشندەی زیاترە. زۆر باش دکتۆر زۆر جار ئەگەر کەسێک توشی نەخۆشیەکی درێژخایەن بێ زۆر خێرا ورەشی لەگەڵا لەدەست ئەیا بۆ نمونە ئەڵێن بەرزی پەستانی خوێنت هەیە ئەڵێ هەتاکو لە ژیانا بم ئەبێ من دەرمان بەکار بهێنم ئەگەر توشی نەخۆشیەکانی دڵ بێ ئەڵێ ئیتر ناتوانم جوڵەی ئاساییم هەبێ وەرزش ناتوانم بۆ نمونە بکەم لەوانەیە نەتوانم بچم بۆ پیادەڕەوی ئیتر ناتوانم خۆم هیلاک کەم لە ئیش و کار و ئەمانە بەڕێز وڵامت بۆ ئەم کەسانە چیە بەڕاستی تا چەند ئەتوانێ ئەو کەسە لە ڕوتینی ژیانی خۆیا بەردەوام بێ بۆ مەرجێ هەڵبەت ئاگای لە خۆی بێ یان دەرمانەکان بەڕاستی تا چەند ئەبێ ئابا بشەوەیە لەگەڵی بڕوا. خۆی نەخۆشیە درێژخایەنەکان پێناسەکەی ئەوەیە ئەو نەخۆشیانەی کە ساڵێک یا زیاتر ئەمێنێتەوە کۆنترۆڵ ئەکرێت چارەسەر ئەکرێت بەڵام بنەبڕ نابێت مەرج نییە هەر بە دەرمان گۆڕانی لەو هۆکارانەی شێوەژیانی خۆیان. بە ڕێژەیەکی بەرچاو بەبێ دەرمانیش کۆنترۆڵ ئەبێ. بۆ نموونە ئەوەی کە کێشی زیادە کێشی کەم کاتەوە زیاد لە پلەیەک لە زەختەکەی دابەزێ بەبێ دەرمان لەگەڵ پارێزکردن دوورکەوتنەوە لە خوێی زیادە لە چەوریە زیان بەخشەکان ئەمانەش دەرەجەیەکی زیاتر دابەزێ بۆ ئەوانەی کە شەکریان هەیە گەر پارێزێکی باش کا و وەرزشی لەگەڵ بکات ئەمانەش هەمووی هۆکارە بۆی کە بەبێ دەرمان کۆنترۆڵی بکات مەرج نییە دەرمانەکانی بمێنێتەوە یاخود ئەگەر ماشەوە بە ڕێژەیەکی کەمتر جورعەیەکی کەمتر و جۆرێکی کەمتر ئەتوانرێت کۆنترۆڵ بکرێت ڕاستە درێژخایەنە کەی تۆ دەستت بەرا لەو شتانە نەخۆشیەکە زاڵ ئەبێتەوە بەسەر کەسەکەیا ئیتر یانی چارەسەرەکان هەر دەرمان نییە چارەسەرەکان گۆڕانکاریە لە شێوەژیانی خۆت لە خواردن و لە وەرزش لەگەڵ دەرمانەکان و چاودێریش یانی بۆی کە هەمیشە ئاگای لێ بێت کە زەختەکەی یان شەکرەکەی یان چەوریەکەی کۆنترۆڵە یان کۆنترۆڵ نییە ئەگەر کۆنترۆڵ نییە بۆی کە زوو ئەگەر پارێز و شتەکانی نەکرد و بیکات، ئەگەر وەرزشی نەکرد و بیکات، ئەگەر هەر کۆنترۆڵ نەبوو، ئەو کاتە چارەسەرەکان دەستکاری ئەکرێت، ئەگۆڕدرێت بۆ جۆرێکی تر یان جۆرێکی بەهێزتر، یا بە پێچەوانە ئەگەر باش کۆنترۆڵ بووبێت دەرمانەکانی کەم ئەکرێتەوە. باشە. یانی واتە ئەمێنێتەوە ئەو نەخۆشیە ڕاستە بەڵام کۆنترۆڵ ئەبێت. باشە دکتۆر لەوانەیە ئەم پرسیارەم بۆ هەموو ئەو کەسانە بێ کە لەوانەیە ئەو خاڵانەی بەڕێزت ڕەچاو بکا بەڵێ. life style و شێوازی ژیانی زۆر تەندروست بێت بەڵام گرفتی ئەوەی هەیە کە باوکی بۆ ماوەیی کاریگەری لەسەری هەیە یانی باوکی شەکرەی هەبوو یاخود دایکی هەیبووە ئەم خۆی وەرزشەکە خواردنی تەندروستە خوا خەوێکی باشی هەیە ئەتوانێ بە باشی ڕۆژانە مامەڵە بکا وە لایەنی دەروونی ئارامە دوایش باسی لایەنی دەروونیەکە ئەکەین ئەو بۆ ماوەییە تا چەند کاریگەری هەیە لەسەر ئەو نەخۆشیە درێژخایەنانە؟ خۆی نەخۆشیە درێژخایەنەکان دوو جۆر هۆکارمان هەیە یانی دوو کۆمەڵەیە یانی کۆمەڵەیەکیان گۆڕە یانی قابیلی گۆڕینە قابیلی نەمانە وەکو جگەرە کێشان و کێشی زیادە و وەرزش نەکردن ئەمانە قابیلی نەمانە بەڵام هەندێک هۆکاری تر هەیە گۆڕانکاری تیا ناکرێت بۆ نمونە بۆ ماوەی ئەوە لە جیناتیانە هەیە ئەو بنەماڵانی خێزانانی کە تیانە ئەگەری توشببوونیان زیاتر ئەمەیان ناگۆدرێ چارەسەریش نابێ لەگەڵ تەمەن زیادبوونە ئەویش هەر بۆ خۆی هۆکارە ئەمانە نەگۆڕن و وەکو خۆی چارەسەر نابێت، بەڵام بۆ ئەوەی کاریگەری بۆماوەییەکە لەگەڵ کاریگەری بۆ نمونە تەمەن ئەمانە بەهۆی چارەسەرکردنی هۆکارە گۆڕاوەکانە مەسەلەن ئەگەر وەرزش و پارێزوانی کە کۆتەلێ ئەوانەی کردووە ئەگەر ئەوانە نەکات زووتر تووشە بێت لە تەمەنێکی کەمترا تووشە بێ و زیاتر تووشە بێت. زۆر باشە بەڵێ پرسیارێک ماوە بیکەیت؟ ئەگەر لە کۆتاییا دکتۆر پێمان بڵێت کە بێگومان ئەزانین لەگەڵ ئەم نەخۆشیانە بە قەولی جەنابت ئەگەر ئاگامان لە خۆمان بێت کەسێک کە توش ئەبێت ڕێنمایەکان پەیڕەو کا ئەتوانێت ساڵەهای ساڵ لە ژیانا بژیت دکتۆر بەڵام ئەگەر ئیشەڵا کەسێک توش نەبووبێت دکتۆر بەڕێزت پێمان بڵێ ژیانی تەندروست بە تایبەت بۆ دڵێکی تەندروست ئەمە چۆنە چۆنە هەر بۆ لایەنی دەروونیەکەشەوە کە سەرکەوتی ئا ئەمە تا چەند ساف بێت لەسەر دڵەکە تەئسیری هەیە؟ ڕاستیەکەی ئەو وەکو ژینگە ئەمە لە دەستی تاکە کەسە یانی تا ڕادەیەکی سنووردار لە دەستی خۆمانە ژینگە پیسبوونی ژینگە یەکێکە لە هۆکارەکان ئەمە هەر کەس ئەتوانێت لە لای خۆیەوە ژینگە پیس نەکات. دکتۆر پێم وابێ ژینگە پیسبوون زۆر لە نەخۆشیەکانی دڵە و بەداخەوە مردن بە نەخۆشیەکانی دڵ کاریگەری هەیە وایە؟ بەڵێ وایە پیسبوونی ژینگە یەکێکە لە هۆکارەکان. باشە چیتر دکتۆر؟ لەگەڵ ئەو کەسانەی بۆ نمونە کە هیچ نەخۆشیەکیان نییە بەڵام چۆن بزان توش بوون چونکە وتمان نەخۆشیەکان بێدەنگن هەست بە هیچ ناکەن ئەمانە وا پێویست دەکات هەندێکی ڕاستی پەیوەندی بە سیستمی تەندروستی وڵاتەکەوە هەیە کە خەڵکەکە هۆشیاری لەلایەک هۆشیاری کۆمەڵگە بەرامبەر تەندروستی بە تایبەتی نەخۆشیە درێژخایەنەکان و هەندێکیان وتمان سیستمی تەندروستی کە بە شێوەیەکی خولی نەخۆشەکان دیاری بکرێت کە ئەو شیکاریانەی کە پێویستە لەسەر ساغیش بکرێت لە چ کاتێکا بیکا و کەی جارێکی تر دووبارەی کاتەوە ڕەنگە هەندێک کۆمەڵێک خەڵک هەیە زیاد لە پێویست بەهۆی دڵەڕاوکێ و وەسواسی خۆیەوە زیاتر کە پێویستیش نەبێت کە بۆ نمونە ساڵی جارێک پێویست بێت ڕەنگە ساڵی سێ جار بیکا هەندێکی تریش هەیە کە زۆر زەرورە بیکات فاسەکان ساڵانە بیکا بە پێنج ساڵ جارێکیش نایکات هەردوو هەردووکی ناهۆشیاریە ڕاستیەکەی ئەگەر هۆشیارێکی باشتر هەبێت لە کۆمەڵگە و لە تاکە کەسیە. کە بۆ نموونە چەوری پێویست ئەکات لە 20 ساڵیە جارێک چەک بکرێت ئەگەر باش بوو پێنج ساڵ جارێک بۆ نموونە شەکرە لە کەسێکی ئاساییە چونکە خەڵکی ترمان هەیە مەترسیان زیاترە بەهۆی بۆماوەییەوە یان بەهۆی نەخۆشی ترەوە بەهۆی قەڵەویەوە یا جگەرەکێشانەوە ئەبێ زووتر بکرێت و زووتر دووبارە بکرێتەوە بۆ نموونە شەکرە لە تەمەنی 35 ساڵیا بکرێت و پێنج ساڵ جارێ بکرێت و لە پاش سی 40 ساڵیەوە ساڵانە هەموو شەکر و چەوری و زەختت بگیرێت بۆ ئەوەی کە ئەگەر توش بووبی زوو بیزانی زوو چارەسەر بکەی تێچوویەکی کەمتر و کاریگەریەکی کەمتری ئەبێت لەسەر تاکەکان. دەستەکانت خۆش زۆر بێت زۆر دکتۆر سپاس. زۆر زۆر سپاس بە هیوای ئەوەی کە هەموومان هۆشیاریمان هەبێ یەکەم لەبەر خاتری خۆمان لەبەر خاتری جەستەی خۆمان لەبەر ڕاستە. کەس نا دووەمیان لەبەر ئەوەی کە لە کاتێکا هەست بە نەخۆشیەک نەکەی کە نەخۆشیەکی کوتوپڕە بۆی کە گرفتێکی گەورەترت بۆ دروست نەبێ وەکو دکتۆریش بەڕێزی جەنابی فەرمووی ئەڵێ گەر لە زووترین کاتا تۆ بزانی گرفتێکت هەیە لەوانەیە چارەسەرەکەی ئاسانتر بێ وەک لەوەی کە تۆ کتوپڕ تووشی نەخۆشیەکی دڵ بیت یان نەخۆشیەکی درێژخایەن بی بەهیوای ئەوەی کە ڕێنمایەکانی دکتۆر ببێتە هۆشیاری بۆ هەموومان کە بتوانین ئاگامان لە جەستەی خۆمان بێ و ویشەڵڵا کەسیش گرفتی نابێت و هەمووی تەندروستی ئەبێت دووبارە سپاس بۆ تۆ سپاس دکتۆر دکتۆر دەستەکانت هیوای خۆش تەندروستیەکی باش بۆ هەموو لایەک. بەهیوای ان شاء الله دەستەکانت خۆش بێت زۆر سپاس.